خۆشەویستان ئێستا کە باس لە جەنگ دەکەین، یەکێک لەو شتانەی تیایدا باس دەکرێت و گۆڕانکاریەکی تەواو جیاوازی لە بەسەر جەنگدا هێناوە، بەسەر شێوازی جەنگدا هێناوە، ژیری دەستکردە، کە ئەتوانم بڵێم لە هەموو شێوازەکانی جەنگ و کەرەستە و ئامڕازەکانی جەنگدا بەکاردێت و گۆڕانکاریەکی زۆری کردووە. ئێستا سەرسام باڵێن جیهان سەرسام بەو نوێگەری و گۆڕانکاریانی کە ڕێگەی زیرەکی دەستکردەوە دەکرێت. بۆی بزانین نوێترین ئەو گۆڕانکاریانە چین و دەکرێت چۆن مامەڵەی لەگەڵدا بکرێ و لایەنە زیانەکانی چین و لایەنە ئیجابەکانی چین و ئەم تەکنەلۆژیایە بەرەو کوێ دەڕوە، ئایا تەنها لە بەکارهێنانی موشک و درۆن و ئەوانەیان تەنانەت لە گواستنەوەی هەواڵ و زانیاری و دروستکردنی ڤیدیۆ و ئەم بابەتانەشدا زیرەکی دەستکرد کاریگەری خۆی کردو و ئێستا لە جیهاندا مشتومڕی لەبارەوە دەکرێت. ئێمە کۆمەڵێک بابەتی گرنگ باس دەکەین بە میوانداری بەڕێز سەربەست نەجمەدین، شارەزای تەکنەلۆژیا، کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک سەربەست بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. با باسێک لە زیرەکی دەستکرد بکەین. زیرەکی دەستکرد ئێستا گەیشتووە بە کوێ، بە تایبەتی لە بواری جەنگدا؟ سڵاوتان لێبێ، سپاس بۆم دەرفەتە. ژیری دەستکرد ئەتوانین ئەگەر دابەشی دوو ڕەهەندی کەین یا دوو بابەتی کەین کە ئێستا مەوزوعەکە بابەتی شەڕ هەیە، ڕۆڵێکی کاریگەری هەیە و لە ژیانی ئاساییشە ئەگەر هەر یەکێک لێمە بەکاری بێنین ئەتوانین بڵێین وەکو هاوڕێیەکی زیرە کە هەموو شتێک بزانێت، ئەبێ بە هاوڕێمان و تا ڕادەیەکی زۆر ئەو پرسیارانەی هەمانە، ئەو ئیشەی هەمانە بۆمان ئاسانەکە وەڵاممانایەتەوە. لەلایەنە جەنگەکەی یا لەلایەنە شەڕەکەشیە، لە ئێستاە کە شەڕەکە بووە بە شەڕی درۆن و شەڕی موشک و شەڕی AI، قۆناغێکی تازە دەستی پێکردووە. لەو ڕووەوە ئەتوانین بڵین لە ئێستا AI بەدەست دوو دەوڵەتەوەیە کە ئەم دوو دەوڵەتە زۆربەی ئیشەکانیان، زۆربەی شەڕەکانیان بە AI سپاردووە. بە نمونە جاران ئەگەر شوێنێک بۆردومان بکرایە، ئەگەر ئامانجێک دیاری بکرایە بۆ بۆردومان، ڕەنگە هەفتەیەک، 10 ڕۆژ، 2 هەفتە لێکۆڵینەوە بکرایە، ئاخۆم شوێنە هی ئەوەیە تۆ بۆردومانیکەی، ئەو سوپاکەی تایە یا ئەو کەسە داواکراوەی تایە کە تۆ مەبەستە، ڕەنگە چەنەها ڕۆژی بویستە. بەڵام ئێستا لە ڕێگەی AI ەوە کە ئەتوانم بڵێم لە ماوەی دقەیەک یا 2 دقە، ئەو پەڕی ئەگەر بگاتە 5 دقەیەک، ئەم AI ە هەموو ئەو داتایی هەیە، هەموو ئەو شیکاری کە هەیە و تۆ پێویستت پێیەتی کە ئامانجەکە دیاریکەی، لە ڕێگەی سیستمەکانی خۆیان و لە ڕێگەی AI ەوە لە یەک ساتە هەموو ئەم داتایەت بۆ شیەکاتەوە، 50 خاتە سەر ئەو شوێنی کە تۆ مەبەستە و ئەتەوێ بۆ بۆردومان. ئەمە وەکو نمونەیەکی بچوو، دەیان نمونەی تر، سەدان نمونەی تر هەیە. بە نمونە ئەگەر چاودێریکردنی دوژمن بۆ نمونە. لە بابەتی سیخوڕیکردنەوە ئەمریکا و ئیسرائیل ئەتوانین بڵێین کە پێشکەوتوترین سیستمەکانیان لایە. یەکێک لەو سیستمانی کە هەیانە سیستمی Maven ە، کە ئەم سیستمە هەڵەسێت بە دیاریکردنی ئەو شوێنەیان ئەو کەسانی کە تۆ مەبەستە و داتاکەت داخلی ئەم سیستمە کردووە، زۆر بە وردی شیکردنەوەی بۆکە. یعنی جاران ئەگەر تۆ کارێکی وات بکردا، ڕەنگە بە شێوەیەکی تیم چەنەها کەس لە تیمەکە تا بوونە شیکردنەوەی بۆم داتانیان کردا، بەڵام ئێستا AI بە لەحزەیەک بۆتەکە. دەیان سیستمی تریان لەبەردەسای ئەمریکا و ئێران کە زۆر بە وردی ئامانجەکە دیارەکەن. بەڵام ئەوشمان لەبیر نەچێ لە بەرامبەریشا هەڵە و کەم کورتیان هەیە ئەم سیستمانە، چکە بە دڵنیایەوە چەنەها کەسی تر بوونەتە قوربانی بە بێتاوان، تەنها لەبەروی ئەم سیستمە بە هەڵە خۆی سەرپشک کراوە، بڕیاریاوە لە ئامانجەکەی کە کامە ئامانجی ئەوە بیکاتە ئامانجی خۆی، بیکوژێت یان بیهێڵێتەوە. لەبەرو ئەم سیستمانە هەڵەیان هەیە، بەڵام هەر لە هەموو حاڵەتێکا زۆر زۆر کارئاسانی بۆ لایەنی ئەو لایەنە کردووە کە خاوەنی ئەم سیستمانە. کاک سەبت، لە تەواوی جیانا بۆ گەڕان و search و وەرگرتنی زانیاری جەنابت کردبێتێ، لە وڵات بۆ وڵات یاخود شوێن بۆ شوێن یان بەگشتی جیهان، لە خزمەتی مرۆڤایەتی ئەمەی بەکارهێناوە یان پەلەکێشێ بۆ شەڕ و ناخۆشیەکە؟ من گەڕانێک بکرد، یابان ئەوەندەی سەرقاڵی ئەوەیە کە خزمەت بە مرۆڤایەتەکەی بکات و خزمەت بە کۆمەلگا بکات و حتا خزمەت بە جۆرە جۆرەکان دۆدە بۆ ئێمەش بکات. یعنی بۆ منە نیازیەتی کە ڕۆبۆت دروستکە خزمەتی کەسانی بە تەمەن بکە، هەست و سۆزیشیان پێ ببەخش، ینی ئەوەنە قوڵ بۆتەوە لەوەیە. یعنی ئەمە بۆ وڵاتێکی کە ئەگۆڕێ، بۆ ئەمریکا، ئیسرائیل، ئەوەی پێویست نەبێت لە شتی کە پێویستی لەم شەڕ ڕووینانەیە، پێویستی لەوە بەکاری بێنێت و تۆخ بێتەوە لەوەیە. من هەمیشە نمونەکە بۆ هێنماڵم وەکو موبایلەکەی دەستمان وایە. موبایلەکەی دەستمان ئەتوانین لە باشەیە بەکاری بێنین کە هەم بۆ هەموو لایەک سوودی هەبێ. و هەم ئەتوانی خوا نەخواستە لە شتی خراپ و شتی بێزارکردن و ئەمەشا بەکاری بێنی. هەموو ئەم سیستمانەش کە هەین کە هەیە بەو جۆرەیە زۆربەی کات لە خزمەتی شەڕ و سەربازی و بەرگری وڵاتەکەتا بەکاریێنی و بەشێکیشی بۆ خزمەتکردنی هاوڵاتیانی خۆت. ئەو نمونەی هێناتەوە یابان، بەڵام لە بەرامبەرە نمونەیەکی ترمان هەیە کە وڵاتی چینە لە ئێستا ئەڵێ کەمترین سەربازی ینی ئینسان بەکارهێنێ بۆ شەڕەکان دەیان هەزار سەربازی ڕۆبۆتی دروست کردووە کە ڕاست ئەمە کولفەیەکی تێچێ ئەمە پارەی تێچێ ئەمە تاقی تێچێ بەڵام لە کۆتایە خوێنی ئینسانێک مهمترە لەوەی کە تۆ بچێتە شەڕێکەوە و بکوژرێت و لە دوای خۆی کۆمەڵێک کەس بەجێ هێڵێیان خزم و ئەوەی هەیە مناڵی هەبێ ئەوەی هەبێ خزمەتی بکە بەڵام لە کۆتاییە ئەمەڵێ من ڕۆبۆتەکە بنێرم پارەکەم ببێتە قوربانی وەک لەوەی ئینسانێکە خوێنێکی هەیە و بکرێتە قوربانی ئەمیش هەر جۆرێکە جۆرێک لە خزمەتەکان بەڵام بۆ لایەنی سەربازیە بۆ منە ئەمریکا و ئیسرائیل لە لایەنی هێرشا بەکاری هێنن بەڵام ئەوەی کە هەیە و بیستمانە زۆر کەمتر لە سیستمی خزمەتکردنی هاوڵاتیان ناڵێین نییە بەڵام هەیە بەڵام ئەوەی کە زەق کراوەتەوە و ئەوەی کە باس کراوە لە ئێستا ئەمە قسەی لەسەرەکەن لایەنە شەڕەکەیەتی بەڵام ئەتوانم بڵێم لە پێش هەمویانەوە وڵاتی ژاپۆنە وڵاتی یابانەکە لە کۆنەوە هەر خەریکی ئەو بابەتەیە کە تەکنەلۆژیا و بە تایبەت لەم دو سێ ساڵی ئاخیریشە سیستمی AI بۆ خزمەتکردنی هاوڵاتیانی خۆی بەکارێنێ بەڵام لە کۆتاییە کە تۆ کەوتیتە قەیرانێکەوە کەوتیتە شەڕەوە هەموو ئەوەی کە هەتە بۆشی قەرزەکەی تا تۆ بەکاری بێنی بۆ دژ لە بەرامبەرەکەت. وڵاتێک هەیە لە جیهاندا لە لوتکەیا بێ لەم بوارەیە؟ لە بواری خزمەتکردن یا لە بواری بواری خزمەتکردن لە بواری شەڕی شاکامیان خزمەتکردن ئەتوانم بڵێم چین و یابان زۆر زۆر تایبەتن یعنی شتی زۆر زۆر ناوازیان هەیە کە تۆ باسیەکەیت و ئەیبینیت ڕەنگە زۆر جار ئەقڵ پێویستی بۆ بێ دوو جار سێ جار بابەتەکە بخوێنێتەوە و بیبینە دیمەنەکە جا بڕوا بکە. جا کاک سەبەر لەسەر قسەی تۆ لەسەر چین ڤیدیۆیەکم بینی برادەرێک لە سۆشیال میدیایی شەڕ نەکەن لەگەڵ سینا درۆنە نێرێ بە دۆلارێک دۆلارێکی بالفعل چونکە هەمووی دروستکردنی خۆیەتی هەموو ئەو ئینتاجەی کە هەیەتی لە ناوخۆی وڵاتەکەیتی بەدەستی کاری ناوخۆ بەکاریێناوە. کاک سەربەست لایەنی ئابووری بۆ بەرهەمێنانی ئەم تەکنەلۆجیا نوێیانە و بەکارهێنانی وەکو ژیرەکی ژیری دەستکرد لە لەو شتانەی کە بینیمان ئەم لایەنە ئابووریە تا چەندێک گرنگە ئایا وڵاتانی زلهێز تا چەندێک پارەی زەخم و ئابووری زەخم لەم بابەتە بەکارهێنان؟ خۆی کێش یەکێک ئەگەر بەوکو کێشە ناوی بێنین بۆ AI لایەنی ئابووریەکەیەتی چونکە AI ئابووریکی زۆر زۆر زەخمی ئەوێ تۆ هەر لە دروستکردنی ئەگەر نمونەیەک بێنینەوە بە درۆن پارچەکانی ئەگەر بەشێکی زۆریشی لە ناخۆی وڵاتەکە دروستکرێ بەڵام کۆمەڵێک لایەنی تەکنیکی و لایەنی دروستکردنی ئامێرەکە هەیە کە ئەبێ لە دەرەوەی وڵات بیێنی ئێستا شەڕەکەش بووە بۆ بەڕاستی ئێستا هەموو شەڕەکە لەسەر chipset ێکە شتێکی پارچەیەکی زۆر بچووکە کە درۆنەکانی پێ دروستەکرێ ڕۆبۆتەکانی پێ پەرە پێدرێ AI پێ پەرە پێدرێ ئەم chipset ە بۆ من لە چەند وڵاتێک دروستەکرێ یا لە یەک دوو وڵات دروستەکرێ ئەمریکا بێ تایوان بێ تایلەند بێ مالیزیا بێ ئەمەش بەهۆی ئەم وەز ئەوەی کە ئێستا دروست بووە ئەگەر جاران تۆ بە نمونە بێنین و 1000 دلارت پێ بێ ڕەنگە ئێستا بووبێ بە 6000 دلار و 7000 دلار بەس ئەو پارچەیە ئەمە وەکو نمونەیە سعرەکە بۆ جۆرە نییە ئێ تۆ ئەگەر هەزاران درۆن دروستکەی هەزاران سیستمی وا پەرە پێبەی پێویستت بەم chipset انەیە چونکە ئەگەر ئەم chipset ەت نەبێ تۆ سیستمی AI ت نییە بەڕاستی سیستمی ژیری دەستکرد نییە شتێک نییە بناوی بڵێن ژیری دەستکرد بۆیە ئابووریکی زۆر زۆر گەورەی ئەوێ بۆیە لە کاتی ئەم شەڕەیە ڕەنگە چەند جارێک گوێمان لێ بووبێ کە ئەمریکا داوای سوپاکەی داوای کردبێ کە پارە بودجەکەی بۆ زیا بکەن پارەی پێداویستی زیاتر بووە تموحیان زیاترە لەبەرەوە بەردەوام لە update کردنیەوەیان کە ئابووری کە تەرخانەکرێ بودجەیەک بۆ لایەنی سەربازی بەردەوام update ی کەن لە بەرامبەرە ئیسرائیلیش بە هەمان شێوە ئیسرائیل هەموو ئەو تاقەیە هەیەی هەموو ئەو بودجەیەتی بەڕاستی هەمومان ڕەنگەوە بزانین تەرخانی کردو بۆ لایەنە سەربازیەکەی چونکە ئەو بەس چاوی لەسەر ئەوەیە لەم کاتەیە 4 پێ ساڵە شەڕی هەیە لەگەڵ بەرامبەرەکانیە بۆیە ئابووریەکی زۆر زۆر باشی ئەوێت و ڕەنگە لە چەند ساڵی داهاتووە ئابووریەکە دوو قات و سێ قاتر بێت چونکە هەموومان ئەیبینین تا بچین بەرەو پێش شتەکان گرانترە بێت. ئەمە ڕێگری نەکرد لەوەی کە لە وڵاتانی تر نەتوانرێ بە هەمان ئاست ئەم ژیری دەستکردانە بەرهەم هێنرێ و هەندێک لە وڵاتانی زلهێز تەنها دەستیان بەسەر بابەتەکانا گرتبێ؟ خۆی شەڕەکەش بەشێکە لەوە ئەمریکا ئەوێ کۆنترۆڵی ئەوە بکات یانی دروستکردنی AI ەکان یا پەرەپێدانی AI ەکان هەمووی بگەڕێتەوە بۆ خۆی بەڵام لە بەرامبەرا سین هاتووە تۆزێ وەزعەکەی باشتر کردووە چەندین سیستم و چەندین AI بەرهەمێناوە بە خۆڕایی یا بە کولفەیەکی زۆر زۆر کەم بەس لەبەرەوەی ئەم قۆرخکاریە نەمێنێ بەڵام ئەمریکا هەر لەوەیە کە ئەم بازارە قەتع کات و خۆی باڵا دەست بێ بەسەریە. ئیتر شەڕەکە بەردەوامە بەڕاستی. کامیان زیاتر ینی خەڵک ئیسیجابەی وەرگرتنی هەیە ینی خەڵک وەریەگرێت و ئەوە بەکاربێنێکە وڵاتان ئەمریکا بێت چین بێت رووسەکە. ئەمە ئەتوانین بڵێن ئەگەر وەکو بەکارهێنان بێ فرەڕەهەندیە بەڵام ئەتوانین زۆربەی لایەنەکان بگەڕینەوە بۆ وڵاتی چین چونکە تۆ کاتێک لە ینی سەردەمەکە وای لێ دێ بێ بە بزنس هەموو شتێک ئەبێ بە پارە بۆ ئیشتراکردن بۆ ئەوە پێویست بە پارە ئەبێت دایمەن هاوڵاتی یا بەکارهێنەر ئەگەڕێ بۆی کە کەمترین کولفە بە ئەگەر خۆڕایی بێ خۆڕایەکە بەکاربێنی ئەگەر نا کەمترین کولفە بە کولفە بێت ئەوانی چین کە دروست ئەکرێن بەڕاستی ینی زۆر لەوانی ئەمریکا باشترن و هەنێکیشان هەر بە خۆڕاییە ئەگەر بە خۆڕایش نەبێ بە پارەیەکی ڕەمزیە چۆنڵێ بەس لەبەر گلەی ڕەنگە ئەو پارەیان دانابێ لەبەرەوە ئەوانەی ئایەکانی چین ئەونی بەکارهێنەریە ئەتوانم بڵێم لەم ساتەیە ڕەنگە سبەی بگۆڕێ ئەمریکیەکان ئەونە بەکارهێنیان ڕەنگە ئەو کۆمپانیانەی کە لە ناو ئەمریکاشان خۆشیان ینی ژێر بەژێر ڕەنگە خەریکی بەکارهێنانی ئەوانی سین بن چکە گوتمان کولفەی زۆر زۆر کەمترە. یەکێک لەو شتانی کە بەکارهات بۆ بەرپەرچدانەوەی درۆن و ئەو هێرشانی کە بۆ نمونە لە هەرێمی کوردستانە کرا ئا ئەمە ژیرەکی دەستکرد ڕۆڵی هەیە تیایدا و بۆ خۆپاراستنی وڵاتێک لە جەنگ و لە لەو درۆن و لەو موشەکانی کە هەیە تا چەندێک کاریگەریە بێمە؟ بە دڵنیاییەوە تۆ کە لە ڕێگەی سیستمێکی AI ەوە درۆنێک پەرەپێیەی لە بەرامبەریشە هەر ئەو سیستمە ئەتوانێت بەرپەرچی باتەوە ئەگەر وەکو خۆی بەکاری بێنیتەوە چونکە ئەو وڵاتانی هەیە تۆ ئەگەر ئینسانێک دابنی لەسەر ئەجهیزەیە کۆمپیوتەرێک سیستمێک ڕەنگە لە توانای ئەویان نەبێ ئەگەر 20 درۆن ڕووی ڕووی تێبکە ئەم کەسە یان ئەم ستافی کە دانیشتون هەر هەمویان چاوی ئەوەیان نەبێت کە بەرپرچی ئەم 20 درۆنە بنەوە ئەم 50 درۆنە بن چون کەوتی تەشەڕۆ ڕەنگە سەدان درۆن ڕوو تێبکە لەبەرەوە AI ەکان تەرخانەکرێ ئەم AI انە وەکو ڕۆبۆتێک بەراماگرن پرۆگرامی نەکرێن تەرخانەکرێ بۆی کە هەر ئامێرێک یا هەر درۆنێک یا هەر تەنێک نزیک بۆ لەم سیستمە ئەمان بیکەنە ئامانج و بیتەقێنەوە بۆیە ئەتوانین بڵێن AI ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە هەم لە دروستکردن و هەم لە ڕوبەڕوبوونەوەیان. خۆی باس لەوەش دەکرێت زۆر لە توژینەوەکان بەشی هەرە زۆریشی ینی دژی مرۆڤایەتی دژی خەڵکی مەدەنی واز لە سەرباز و ستراتیژی شەڕەکە بێنین کۆدێک هەڵە بکات یاد لە مەکتتەبێک قوتابخانەیە بۆ نمونە یا لە شوێنێکە خەڵکی مەدەنی و ئەوەی تێدا ئەمەش بۆ خۆی زیانێکی گەورەی هەیە. بەدڵنیایەوە خۆی سیستمێک هەیە پێوترێ سیستمی لاڤێندەر کە ئەمریکا و ئیسرائیل بەکاریێنن مەترسی ئەم سیستمە ئەوەیە کە ئەڵێ ئەو کەسەی کە دیاری ئەکرێ بە ئامانج هەر جوڵەیەک بکە ئەم سیستمە نمرەی پێەیە بە نمونە ئەگەر کەسێک خرا ئەم سیستمەوە ئەم سیستمە هەڵەسێ بە چاودێریکردنی لە social media لە تۆڕە کۆمەڵاتیەکان بە نمونە لە وەتسەپا ئەڵێ ئەگەر ئەم کەسە بە نمونە لە یەکێک لە گروپەکانە داخل بێ کە گروپەکە تۆزێ گومان لێکراو بێ ئەم سیستمە نمرەیەکی پێیە باشە ئەگەر لە گروپەکە دەرچێت نمرەیەکی تری پێ ئەڵێ ئەگەر تەنانەت وەتسەپ بسڕێتەوە دووبارە داینێتەوە نمرەی پێ ئەمەش ئەفزەڵیەتەیە بۆی کە ئەینێرێتەوە بۆ سیستمەکە ئەڵێم کەسە گومان لێکراوە ینی بیکەنە ئامانج بۆی بردومان بکرێ یا بکوژێ بەڵام لە کاتێکە ڕەنگە هەرێکێک لە ئێمە ڕۆژانە و حاڵەتەمان بەسەر بێکە لە گروپێک بینە دەرەوە application ێک بسڕینەوە ینی ئەمە پێوەر نەبێ بۆی کام کەسە تۆمەتبارە یا بکرێتە ئامانج بۆ ئەوەی یەکێکە لە لە کێشەکان کە سیستمەکە قەرارەیە ئەیگەڕێنێتەوە بۆ سەرو خۆی سەرو خۆشی تەبعەن ئی ئەوە نیە بڵێ review ەکە ئینسانێک review ەکە ئەڵ بزانم ئەم داتایانە بەڕازی ئەو گومان لێکراوەیە نە ڕاستە خۆ کە ئەم کەسە داتاکان بۆ منە لە سەد نمرەی نەوەی وەرگرت ئەکرێتە ئامانج و ڕەنگە موشەکیشی بۆ بنێرێت ڕەنگە درۆنێکی بۆ بنێرێت لەبەرەوە ئەوەی ئێران کە زۆر حاڵەت ڕوویە چەناها کەس بە بێتاوان ئەکوژران وەکرانە قوربانی بەهۆی ئەو سیستەمە بوو وەکو بە تایبەت ئەوەی یەکەم ڕۆژی هێرشەکە کە مەکتەبێک کرایە ئامانج ئەوەی کە ئەوترێ و توێژینەوەی لەسەر کراوە ئەڵێ هەڵەی سیستمەکەیان بوو بەڵام ئەمەش پێوەر نییە بۆ پەردەپۆشکردنی کوشتنی بۆ منە 80 مناڵ یا 100 مناڵ تۆ ناکرێت لە یەکەم لەحزەتا سیستمێک پەرە پێیاوە بکەوێتە هەڵەوە ئەکرا ورتر ئیشی تیاکرێ بەڵام ئەمەم پێمانەڵێت قابلی هەڵەیە ئەکرێت مرۆڤایەتی لەناوبەر لەم جەنگەدا بە تایبەتی نوێترین ئەو گۆڕانکاریانە چی بوون کە بەڕێزتانی سەرسام کرد لەو ژیری دەست کرد و تەکنەلۆژیانی کە تێیدا بەکارات؟ ئەتوانین بیگەڕێنەوە بۆ دوو لایەن لایەنێکیان بابەتی پڕوپاگەندەی میدیاییە دروستکردنی و وێنە و ڤیددیویانی کە هەیە لایەنێکیش ینی زۆر بەوازەحی شەڕەکە کە ڕاگەیەندرا شەڕی AI ە بە ئامانجگرتنی ئەو زۆر بە دەقیقی ئەو شوێن و لایەن و کەسانی کە کاتە تەکنیکەکان جیاواز و تازە بوون. بەڵێ بەڵێ بێگومان چونکە ئەوەی کە بینراوە ڕاستە پێشتر ئیسرائیل هەیبوو لە هەنێ حاڵەتە بۆ بەرامبەر غەزە و فەڵەستین و ئەمانە بەڵام لەوەی ئێران ناتوانم بڵێم عەرزی. عەزەڵاتی AI بوو بەڕاستی لەوەی فەڵەستینە کەمتر بوو هەم چاوی میدیایی نەیئەتوانی ئەم وێنانە بگرێ لەمەی ئێران و ئەمریکا و ئیسرائیل زۆر بە وردی ئەوەمان بۆ ڕوون بۆ کە شەڕەکە شەڕی AI یە چکە ناکرێتەوە لە هەزاران کیلۆمەتر دوورەوە بۆردومانی شوێنێ بکەی کە ئامانجەکە بپێکێ ڕاستە وتمان هەڵەشی هەبوو کەم و کورتی هەبوو بەڵام هەر دواجار جێ ئانی ئینسان سەرسامە بە پێوەی کە ئەم چۆن ئەم داتایە لەو لەحزەیان نێردرایەوە و دووبارە سیستمەکە ئیشەکەی خۆی کرد بەو ئامانجەی پێکا. ئەمە وەکو لایەنێک، لایەنێکی تر ئەوەی کە بمانەوێ نەمانەوێ لە کاتی شەڕە لە کاتی جەنگە ئەوەی کە ئێمە بینەرین دیمەن و ڤیدۆ بینین بەڕاستی وێنە ئەبینین ئەو لایەنەشی زۆر کاریگەری لەسەر ئێمە هەیە. لایەنەشی چونکە بە تایبەتی ئێران زۆر زۆر باش ئیشی کرد لەسەر ئەم لایەنەی وەک بەراورد بە ئیسرائیل و ئەمریکا ئەتوانم بڵێم سەدان ڤیدۆی دروست کرد هەم وەکو ڕیکلامێک بوو بۆ خۆیان هەم بۆی کە ئەڵێ ورەی خەڵکەکەت یا ورەی سوپاکەت بەرزکەیتەوە چکە هەنێ لە یەکەم لە حزای دەستپێکردنی شەڕەکەیە کە 28 دوو بوو ئێران یەکسەر چەند ڤیددیویەکی خستە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بە نمونە فەیسبوک و تەلیگرام و channel ەکانیانەوە کە ئەنی هەر حەستە کرد سەیری بکەی ئەمەە بە جوانی دروست کرا بوو سیناروی جوان بوو یعنی ئیشی دەنگیان تیا کردبوو دیمەنەکان زۆر زۆر بە جوانی دروست کرابوو بۆیە ئەتوانم بڵێم ئەمەش بەشێک بوو کە بە هەمومانی وت کە لە ڕێگەی AI ەوە ئەتوانی ئەم جۆرە ئیشانەشی پێ بکەیت توانی ئەم جۆرە ڤیدیۆیانەشی پێ باشە ئەکرێت ئێستا ئێمە لەم سەردەمەدا ڤیدیۆی AI جیا بکەینەوە لە ڤیدیۆی ئاسایی، هەندێک جار کەناڵەکانی ڕاگەیاندن، میدیاکان، تەنانەت لای خۆشمان وەکو بابەتێکی گەرمی هەواڵ، جوڵانی هەست و سۆزی خەڵک، کۆمەڵە ڤیدیۆ بڵاوەکەنەوە، کۆمەڵە ڕەسم بڵاوەکەنەوە کە زۆر جار گومانت بۆ دروست دەبێت و لە دوایە هەواڵ بڵاو بێتەوە کە ئەمە زیرەکی دەستکرد بووە بەبێ ئەوەی هەستی پێ بکەیت. مادام ئێمە کارێکمان هەیە کار و کاردانەوەکەیە، کارێکمان هەیە تۆ دروستکردنی ئەم ڤیدیۆیە و دیمەنەکانە، لەم بەرامبەرە بەدڵنیایەوە کاردانەوەش هەیە کە تۆ ئەم شتە کەشف کە detect ی کە کە AI یان نا وەک چۆن لە نووسین و ڕسمما هەمانە سیستممان هەیە کە کەشفێکە کە ئەمە بە AI دروست کراوە یا AI یارمەتی یاوە بۆ ڤیدۆش بە هەمان شێوە توانم بڵێم چەند tool ێکی کەممان هەیە کە لە قۆناغی پەرەپێدانە لە قۆناغی تاقیکاریان کە هەر تۆ ڤیدۆکەی بیتێ بۆی upload کەی ئەم بە شێوەیەکی ڕێژەی پێتەڵێ کە ئەم ڤیدیۆیە ڕێژەی چەنی AI ە. بەڵام ئەوە ڕەنگە هەموو کەسێکی ئاسایی نەتوانێ بەکاری بێنێ. وەکو حاڵەتی تر ئەگەر هیچ سیستمێک و هیچ مۆدێلێکی AI و tool ێ بەکارنێنین چاوی خۆمانە. چونکە ئێمە بمانەوێ نەمانەوێ هەمیشە ڤیدیۆی کە بە AI دروست دەکرێ فەرقیە لەگەڵ ڤیدیۆی حەقیقیە. بچووکترین نمونە جوڵەی کەسەکانە. لە AI جوڵەکان نەرم نین یانی چۆن ئەڵێ وەکو ئینسانەکە ئاسایی کە تەسویرەکرێن نییە هەنێ هەڵەی ئێ هەنێ فەلەدی لێ گۆڕانی ڕەنگەکانە لە پۆڕ هەندێ جار. هەنێ دیمەن بۆ نمونە لە خۆوە ڕەنگە پەرداخێک لەویا بێ لە خۆ بێتە سەر مێزەکە هەنێ ڕاستە هەنێ tool ی ترمان هەیە کە ئەمانی چارەسەر کردووە ئەتوانی زۆر بە جوانی دروستیکە بەڵام هەر لە کۆتاییە ئەگەر زۆر زۆر ورد بیتەوە لێی کەسێک لە بوارەکەیا بێ یان کەمێک شارەزای هەبێت توانێت جێ بکاتەوە. کاک سەربەز یەکی شتێکی دیکە لە زیرەکی دەستکردا باز لە تیرۆری کەسی ئەکرێ بۆ نمونە ئەم زیرەکی دەستکردە ئەم AI ە دەموچاوی لە نێوان چەندین خەڵکە بۆ بۆ نمونە ئەمریکا ئیسرائیل لە تارانە بیانێ کەسێک تیرۆر بکەن ڕاستەوخۆ ئەزانن دەموچای ئەناسنەوە یەکسەر لە نێو مەجموعی خەڵکە ئەوە ئەو کەسە ئەپێکن ئەمەش بە جۆرە لە جۆرەکان ئەبێتە باعیسی کە خەڵکێکی مەدەنی کەمتر ینی گیان لەدەست بدەن ئەوەی کە ئەوان هەر کەسێک بێت دوژمنی هەر لێکێکیان بێت ئامانجەکەی پێکە و بێ ئەوەی کە کەسی مەدەنی تێدا بچێت لەو نێوەندە. بەڵێ بەدڵنیایە ئەویش ئەرە بە هەمان شێوە AI مان بەکار AI بەکارهێنراوە لە شیکردنەوەی داتاکانی ئەم کەسە لە لە دەموچاویە ئەم کەسە ینی بچووکترین نمونە حەزی لە چییە چی کردووە ڕۆژانە سەردانی چ شوێنێکی کردووە لە کوێوە ڕۆیشتووە بۆ کوێ چ ئوتومبێلێک چ شتێکی بەکارهێناوە هەموو ئەم داتایانە کۆکراونەتەوە لە کۆتاییە ڕەوانەی ئەم سیستمە کراوە بۆیە بە تایبەتی ینی چواردەورەکەی تۆزە زەرری پێگە ئەگەر لە شوێنێکا بێت قەرەباڵغی ئەوە بێ بەڵام ئەگەر لە شوێنێک بێت مەسافەی دەیان مەتر دوور بێت لە دانیشتوانەوە لەو کەسی ئاساییەوە زیانیان پێناگە بەڵام ئەگەر چواردەوری خەڵک بێت وەمانەش ئەکرێت ئەوانش بکرێنە قوربانی چکە بڕی ئەو بۆمبە و یا ئەو شتێک کە دانراوە بۆ ئەوەیە. کاک سەربەرز لە هەرێمی کوردستان هیچ هەوڵێک دراوە کەسانی ئێوە مانا کەسانی شارەزا یعنی بە جۆر لە جۆرەکان گروپێک شتێک دروست بکرێت کە زیرەکی دەستکرد خزمەت. بەلایەنی سەربازیشمان بکات و خزمەت بە کۆمەڵگاکەمان بکات و ئەنی هیچ هەنگاوێک نراوە بۆ ئەو بابەتانە؟ ئەکرێ بڵێین ئەمە بەشێکی زۆر یەکەوێتەوە سەر لایەنی ئەمنی دامەزراوەکان کە هی ئەو وڵات و شار و ناوچەیەیان لەوە دەرچێت دوا بکەوین یانی ئەم هەموو پێشکەوتنە هەیە نیە ڕاستە لەوە دەرچێت ئەوەی کە بۆ منە من پەیوەندی مێ لەگەڵ چەند کەسێکی ترەکە لە بواری ئەی ئایا شارەزاکەن نەبیستومە و نە شتێکی واش هەبێ بڵێ وەکو ڕاوێژێ بێ یا وەکو پرسیارکردن بێ وەکو وەڵامێک بێ شتی وامان نەبیستووە بەڵام ئەک ڕەنگە لایەنە ئەمنیەکان چکاوان ئیشی تایبەتی خۆیانە ڕەنگە هەوڵێکیان نابێ ئێمە ومانان نەزانین بەڵام تا ئێستا شتێکی وامان نەبیستووە. کاک سەربەست ئێمە چۆن مامەڵە بکەین لەگەڵ ژیری دەستکرددا لەم سەردەمەدا و بەتایبەتیش لەگەڵ ئەو بابەتانەی کە پەیوەندی بە ئێمەوە لە هەواڵ و زانیاری و ئەو بابەتانی کە پێمانەگا چ ئامۆژگاریەکت هەیە بە تایبەتی گەنجان ئێستا هەندێکی سەری خستۆتە سەرم بابەتانە بەبێ ئەوی هۆشیاری هەبێ لە بەکارهێنانی و دروستکردنی ئەو جۆرە لە بابەتانی کە تایبەتە بە ژیری دەستکرد. من ئەڵێم هەموو کەسێک AI بۆ هەموو کەسێکە ئەوە نییە بۆ چینێکی دیاریکراو بۆ کۆمەڵە کەسێکی دیاریکراو بۆ هەموو کەسێکە بە پێ جیاوازی من ئەڵێم هەمیشە تا ئەو مەرحەلە یا تا ئەو ئاستە AI بەکار بێنە کە ئەزانی سوودی بۆ خۆت و چواردەورت هەیە کە لەم قاڵبە دەرچوو بەڕاستی لێی دوورکەوینەوە یا بیوەستێنین باشترە و AI یش من پێم باشە هەموو یەکێک لە ئێمە بیکەین بە هاوڕێیەکی باشی خۆمان چونکە ئیتر وەزعەکە وا ئەخوازێت لە بریەوەی تۆ چەنەها دەقە چەنەها سەعات تەرخانکەی بۆ بابەتێک ئەکرێ بە یارمەتی AI من ناڵێم شوێنی تۆ بگرێتەوە ئەڵێم بیکە وەکو یارمەتیەک بەخۆت چۆن پرسیارێکت هەیە تەلەفۆن بۆ هاوڕێیەک تەکەی ئەڵێ فڵان شت پێویستم بە ڕاوێژە تۆ چۆنە ئەکرێت ڕاوێژێکیش بەم AI یەکی ڕاوێژی ئەم AI یەت بەدڵ نەبوو ئەتوانی چی مۆدێلێکی تر تاقی بکەیتەوە چونکە هەموو مۆدێلەکانی AI وەکو یەک بیر ناکەنەوە وەکو یەکیش وەڵام نایەنەوە بەڵام تا حدێک نزیکە من خۆم بە بەردەوامی ئەمە وەکو ئەزمموی خۆم ڕۆژانە بەلایەنی کەمەوە پێنج مۆدێلی جیاواز من هەمان پرسیاریان لە یەکەم پێنج مۆدێلی جیاواز ینی هەر یەکەی کاک سەربەز ئەکرێ لێ بکەین بەڵێ ئەکرێ زۆربیان بە کوردی تێگەن کوردیش تێنەگەن زۆر ئاساییە application ی AI هەیە بە نمونە DeepSeek یەکسەر ڕاستەخۆ بۆ تەکا بە ئینگلیزی ئەو دەقەی کاتەوە کە خۆڕاییشە هیچ پارەیەکی تێ ناچێت. کاتە هەڵسەنگاندنە چیە بۆ جۆرێک لەو ئەپانی کە ئێستا بەکاریێت؟ من پێم وایە ئەکرێ وەکو هاوکارێک بەکاری بێنین بەڵام قەت ینی شوێنی مرۆڤ ناکرێتەوە. مۆدێلەکان بوو. مۆدێلەکان ناوەکانیان مەبەست کامیان باشترە؟ من پێم وایە لە ئێستا Claude زۆر زۆر باشە لە دوای ئەو دەرچێت تەبعەن ئیشەکان ئەیگۆڕێت Gemini مان هەیە زۆر باشە ChatGPT مان هەیە زۆر باشە Manus مان هەیە زۆر زۆر باشە ینی چەند tool ێکی زۆر زۆر باشمان هەیە بەڵام ئەمانەش هەمیشە دوو quality یان هەیە ئەگەر quality خۆڕایت ئەوێ هەم لە وەڵامدانەوەی quality من وەکو پێویست نییە بەڵام ئەگەر بێ ئیشتراکی ئەڵێ زۆرترین بیرکردنەوەم تەرخانەکەم بۆ پرسیار و زۆر قوڵا بمەوە لە بابەتەکەت زۆر بە جوانی ئەڵێ بە زمانێکی سادە وەڵام تێمەوە لەبەر ئەمانە فەرق. وەڵاهی ویستم باسی ئەو بکەم ئەوە زۆر جارێ بینین ڕیکلامیەتە social media و فەیسبووکمانەوە لە Gemini بۆ ساڵێک بۆ نەیان ChatGPT بۆ سوودی ئەمە چییە کە بە پارە بیکڕیت؟ هەر ئەوەیە ئەوەیە باسگیان لە وێنە و ڤیدیۆ شتی شاهد سوودی هەیە. بە دڵنیاییەوە ئێستا Gemini بە نمونە وەرگرین بۆی ڕوون بێ لای بینەر Gemini ئەگەر خۆڕایەکەی بەکاربێنی یەک دوو ڕسم ئەتوانی پێی دروستکەی بەڵام quality دروستکردنی ناوەرۆکی وێنەکە وەکو پێویست نییە ڕەنگە فەلەدی تیاابێ هەڵەی تیاابێ وێنەکە بەڵام ئەگەر بێ ئیشتراکەی ئەتوانی ڕێژەیەکی زۆر زۆر وێنە دروستکەی و باشترین quality خۆش پێشکەشەکە ئەمە وەکو نمونەیەکی بچوو لە خۆ ڕاگەیە ناتوانانی ڤیدۆ دروستکەی بەڵام کاتێک ئیشتراگەکەی ئەتوانی ڤیدۆش دروستکەی بەڵام ئەو package انی کە باست کرد منەمێ ئەم ئەم خاڵە یەک تۆزی لەسەر بدوێم باشە ئەوەی کە ئێستا هەیە ئەمە لە social media ی بینین بە نمونە Gemini یان داناوەڵە ساڵێک بە 15000 بەڵام کاتێک دی بۆ وێبسایتی سەرەکی Gemini کە کۆمپانیای گوگڵە ئەڵێ مانگی بە 20 دلار فەرقەکە زۆر زۆرە تۆ مانگێک 20 دلارە ئەمە دێن لە ڕێگەی چەندین account بە بەکارهێنانی کۆمەڵێک سێرڤەر کە تەحویلی وڵاتی ئەمریکایەکەن یەک دوو تەکنیکە بەکاری ئێنن کە Gemini offer ی تایبەتی هەیە بۆ ئەمریکا بۆ خەڵکی ئەمریکا کە زۆر زۆر discount یان بۆکە داشکاندنیان بۆکە ئەمان دێن لە ڕێگەی گۆڕینی سێرڤەر و VPN و ئەمانەوە بۆ نمونە ئیمێڵی تۆ وەرەگرن تەحویلی ئەو ئەمریکایەکەن بە پارێکی کەمتر بۆ تۆ ئەکەنەوە بەڵام بەڵام ئەمە باش و خراپەکە تێکەڵاو بۆ بەڕاستی دەیان کەس پەیوەندیان پێوە کردوم کە پارەیان ناوە بۆ نمونە ساڵێک 25 هەزاریان ناوە سێرەکە ئەڵێ لە دوای دە ڕۆژ account ەکەم block بووە چونکە کەشف ئەکرێت. کە کۆمپانیاکە بەمانازانێک سە بلۆکێکە کە بلۆک بووە ئەڵێ پەیوەندیم کردو بۆ شوێنی کە لێم کردو جوابیان ناومەتەوە بلۆکیان کردوم ڕقم تەلەفۆنەکە ئێ کابرا بە دە ڕۆژ 25 هەزارەکەی فەوتە. چەنەها کەسی تر وامانە ئەڵێ لە دوای مانگێ وای لاتوە ئەڵێ لە دوای هەفتەیەک وای لاتوە تیا شایەتی دوو مانگە ئیشی پێک ئەڵێ تا ئێستا کێشەی نەبووە. باش و خراپ تێکەڵاو بووە تیا شایەتی لە ناویە بەس لە کاتی وەرگرتنی پارەکە ڕۆژە دوو ڕۆژ بۆ دەکتیفەکە و بلۆک دەکات و نە تۆ ئەو ئەناسی نە ئەویش تۆ ئەناسی. حەل چییە بۆ ئەمە؟ بەڕای من ئەگەر لایەنی بەرامبەرت ئەزانی کێ شوێن و مەکانی هەیە لە بازاڕەکەیان متمانە پێکراوە ڕەنگە تا حدێک تۆ بتانی متمانەی پێ بکەیت بەڵام لەوە دەرچێ من هەمیشە هانی خەڵکێن بە دەستی یەک خۆی بچێشتەکان بکرێ ڕەنگە کولفەکەی تۆزە زیاترێ بەڵام متمانەکە باشترە و کێشەش هەبێت support یان یەکسەر وەڵام تیاد دەست و چاو خۆش بێ بەڕێز کاک سەربەز نەجمەدین شارەزای تەکنۆلۆژیاش چاو خۆش بێ. سپاس دەکەین سپاس بۆ ئامادەبوونت.